Our message to the international community is. ڕێکخراوەکەمان پلانی نوێ و تۆکمەتر بۆ بەرەنگاربوونەوەی ڤایرۆسی کۆرۆنا دەست پێدەکات. بۆ ئەو مەبەستەش پێویستمان بە بڕی 675 ملیۆن دۆلار هەیە. ئەو بڕە پارەیەش بۆ مەبەستی خۆپارێزی و بەرەنگاربوونەوە و منبڕکردن و دۆزینەوەی چارەسەر بۆ کۆرۆنا لە وڵاتانی تێیدا ڤایرۆسەکە تەشەنەی کردووە خەرج دەکرێت. تاکیدیش دەکەینەوە کە تا ئێستا چارەسەرێکی دیاریکراو بۆ ڤایرۆسی کۆرۆنا نەدۆزراوەتەوە. هەوڵەکانیش لەو پێناوەدا بەردەوامە. ڕێکخراوی تەندروستی جیهانیش لەو چوارچێوەیەدا هەموو تواناکانی خۆی دەخاتە گا.